سەعات چەندە؟ بلە سەعات چەندە؟ بڕۆ پرتاقاڵم بۆ بێنە بڕۆ. قوزە قورتت بۆ دێنم. سەعات چەندە؟ سەعاتە چەندە بەو پەیوەندی نیە بە تۆ. من پیاوی ماڵەکەم تەداخولم مەکە پرتاقاڵم بۆ بێنە. پیاوی ماڵەکە سەعات سێی شەوێ دێیەوە ماڵێ؟ کوا ژیانە خۆشەکەمان؟ ئێمە ئاوا دەژیاین؟ قسەیەکی دەنگە دەنگ بەسەر منا مەکە کەوە من پیاوی ماڵم خۆم تەسەروفاتەکەم لەم ماڵەیە. نا بابە. پف لەو بۆنە. بڕۆ پەرداخی. بلە لێت بێزار بووم هەموو شەوێ ئەو بۆنە پیسەت دێ هەر شەوێ لە باوەشی ئافرەتێکی لێت بێزار بووم بێزم لە بۆنت دەبێتەوە بەسە وەرەوە سەر خۆت تۆ کەی پیاوێکی ئاوا بووی تۆ کەی لە عایلەیەکی ئاوا بووی ها ئەو ئەوروپیانە چوار دەورەی ئەو گەڕەکە گەڕان کەس خانووی پێ نەدان هاتن ئێمە یەک ژوورمان دانێ دواتر هەموو ژوورەکانیان داگیر کرد و هەتا خانووەکەیان بە ناو خۆیان کرد ئێستا ئێمە کرێچی ئەوانین. دەنگە دەنگ مەکە بەسەر منا لێت جیا بووە من تاقەتی تۆم نییە من پیاوی ماڵەکەم خۆم قەرارەیە. هەرا مابوو لەشم جیا بیەوە هەرا بڕیارە نابوو بیدەی. تەڵاق دەیەم. تۆ مافت نیە باسی جیابوونەوە بکەی دەبێ خۆت چاکەی. ئەدەم تەڵاقیش دێم ئەبەی خۆم پیاوم لەو ماڵە خۆم قەرارەیە. ناتوانی بەسە لە باوەشی ئافرەتان وەرە دەرێ. بەسە منا بەرز مەکەرەوە ژنە ئەو کەمە دەرەوانێ. ناتوانی دەرم کەی. ئەو کەم یانی ئەو کەم. لە کامە ماڵ دەرم دەکەی لەو ماڵەی لە دەستت داوە لەو ماڵەی گۆڕاندووتە. بێ دەنگ بە دەنگ بەرز مەکەرەوە. دەنگ بەرز مەکەرەوە. خەو نەما لە مالە خەو نەماوە چیوە؟ کاک باریک دەڵێ تەڵاقت دەدەم. براژن بەخێر بێی. ئەمن نمێنێ برایژن کێیە؟ دە بەسە من بێزار بووم بە دەستان موشکیلە زۆر هەیە بەیبی من ناتوانم. حەل هەیە حەل هەیە من کرێچی ئاوا نایەوێت یەڵا بۆ دەرەوە بەم نیوەی شەوە هەر لەبەر یەڵا. کرێچی چی ماڵ ماڵی خۆمانە. مالی خۆم چیە ئیسە حالیەن تابۆ خانوو بە ناو من هەیە یەڵا بۆ دەرەوە دە یەلا. بینیت بینیت لە ماڵەکەی خۆمان بووین بە بێگانە. دە یەلا دە یەلا برۆ دە یەلا. ئەڵێم منیش بڕۆم. ئەی برۆ قەبری تۆ بۆ چیە یەلا دەی. ئەڵێم یەک دیسکۆی خۆش کراوە بۆ نەڕێم بێ. برۆ دە هەیسە کەمژە یەلا دەی بڕۆ دە یەلا یەلا دەرەوە لە ماڵ من یەلا دە بڕۆ دە یەلا وەڵا من زۆر سەیرم کەرەشیتانە ئەها من چۆنم ئەها. بەیبی تۆ زۆر ئاقڵی تۆ زۆر زیرەکی ئینجا هەموو ئەوانە لەلایەک ئەو سیاسەتە بەقوەتە. ئەزانی چۆن ژنەکە جارێ تۆ هیچ نەدیوە من زۆر زیرەکم لە سیاسەت و ئەو شتە ئەو کاتە بیتە ئەو بۆچی ئەم دیسکۆیانە ئەیکاتەوە؟ ئاخر زۆر عەیبە دیسکۆ. ئەزانی چۆن من بۆیە ئەیکاتەوە دیسکۆ کردیەوە بۆی ئەمان بە پارەی دیسکۆکە قەرز بکەن و وردە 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 بە پارەی خۆیان خانووکەی خۆیان بکەرمەوە ئەی چۆنەوە ئەوە بوو مەسەلەکە ئەوەتا یەک ماوەی تر وەعدت ئەیەمێ لەم پەڕی خانوەکان هەتا چاو بڕکا بۆ ئەو پەڕی خانوەکانی تر هەر هەمووی ئەکڕمەوە. بڕاڤۆ بەیبی. Thank you.